بۆ قسەکردن لەسەر هەوڵەکانی تورکیا بۆ هەناردەکردنەوەی دانەوێڵە هەروە گرنگی کۆبنەوەکەی ئەمڕۆی ئۆردوغان و پوتین لە سوچی کە لەم هەواڵەی بەر لە ئێستاش تێیدا وردەکاری زیاتر خراوەتە ڕوو بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە گفتوگۆ لەگەڵ بەڕێز شوان زەنگەنە شارەزای کاروباری تورکیا دەکەین بەڕێزان لە ئیستانبوڵەوە لەگەڵمانە. بەڕێز شوان سڵاوت لێبێت، گرنگی کۆبوونەوەی هەردوو سەرۆک پوتین و ئۆردوغان لە سوچی چۆن دەبینی؟ لە چیدایە؟ زۆر سڵاو بۆ هەمووتان، زۆر سپاس بۆم پەیوەندیە. ئەردوغان بۆ زۆر گرنگە لە چوار گرنگە ئەم پەیوەندیە مباحثاتی کە لە سوچی مباحثاتی کە مباحثاتە لەسەر سووریا و لەسەر مشکلەی گەنم. ئەگەر ئذنم بدەیت تۆزێک لەسەر ئەم چوار مۆزوع باس بکەم. یەکەمین لەسەر گەنم، وا دیارە لەم پەیوەندیەی ئەمڕۆ لەم لیقای ئەمڕۆ ئەو گەنمەی کە رووسیا ئەوێ بینێرێ بۆ ئەفریقیا وەکو هیبە اتفاقەکە لەسەریا و ئالیەتەکەی لە دەریای ڕەشەوە چۆن بڕوە ئالیەتەکەی باسەکرێ. غێری ئەمە وا بزانم یەک شتێکی گرنگ نابێ لەم کۆبوونەوە، بەڵام ممکنە ڕێ بکرێتەوە بۆ ئەوەی مناقەشات دیکە بکرێت لەسەر ئەم مۆزوعە. لەم بینەیە رووسیا و ئۆکرانیا بە ڕێگای بەرری خۆیان لە خارجی لە دەرەوەی دەریای ڕەش گەنم ئەنێرن، بەڵام ئەم مشکلەیە ئەمێنێەوە ئەم مشکلەیە تاسیرێکی اقتصادیشی هەیە لەسەر سعری گەنم و لەسەر تەضخم لە ئەمریکا و لە ئەوروپا. ئەم ڕێککەوتنە نێوان رووسیا و تورکیا گرفتیان بۆ دروست نابێت لە داهاتوودا؟ هەروە بە ئاسانی ڕێککەوتنەکە دەکرێت و کاروبارەکانی خۆیان جێبەجێ دەکەن یاخود گرفتیان بۆ دێتە پێش؟ لەسەر گەنم؟ بەڵێ، لەسەر گەنم گرفتیان بۆ بێ بەعەکسەوە ئەمە ئەمریکا و ڕۆژ ئاواز زۆر چاوەڕێیەکەن ئەم وەساتەیە بگاتە نەتیجەیەک، چونکو ئەگەر بە ئیجابی تەواو بێ ئەوە بۆ ئەوان زۆر فایدەی هەیە و تاسیر لە اقتصادیشانەکە. ئەگەر ناجح نەبێ ئەم مباحثاتە طبعا زەرەری ئەبێ بۆ ئەوانش و ئەبێ ڕێی دیکە بدۆزنەوە بۆ حەلی ئەو مشکلەیە. بۆ رووسیاش طبعا باش نییە، چونکو رووسیا حەزەکە بنێرێ، حەزەکە ئەم مشکلەیەش حەل بێ. ئەمریکا و رووسیا حەوڵەدەن بۆ ئەوەی تەوەترات کەمکەنەوە لە دنیا و مەشاکلی خۆشیان کەمکەنەوە على الأقل تا انتخاباتی ئەمریکی داهاتوو. بەڵێ، بەڕێز شوان زەنگەنە شارەزای کاروباری تورکیا لە ئیستانبوڵەوە لەگەڵمان بووی. ماندوو نەبیت.